ئێمە قوتابیانی سەرکەوتووی بەرنامەی توانەسازی کە ژمارەمان 770 قوتابیە دوای تاواکردنی خوێندنمان بە سەرکەوتووی لە دەرەوەی وڵات و گەڕانەوەمان بۆ کوردستان لەبەر بارودۆخی کوردستان حکوومەت نەیتوانێت شایستە داراییەکانمان بۆ دابین بکات. بۆیە دوای چاوەڕوانیەکی زۆر سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە 6/3/2017 بە نووسراوی ژمارە 11/61 بڕیاری خەرجکردنی بڕی 30 میلیۆن دۆلاری بۆ پێدانی شایستە خەرج نەکراوەکانی قوتابیانی توانەسازی. لەبەر نەبوونی میکانیزمی باش و پلانێکی توکمە بۆ دابشکردنی ئەو بڕەپارەیە بە شێوەیەکی دادپەروەرانە بۆ هەموو قوتابیانی بەرنامەی توانەسازی بۆتە هۆی دواکەوتنی ناردنی شایستە داراییەکانی بۆ قوتابیانی دەرەوە و نەدانی هیچ بڕێک لەو پارەیە بۆ دەرچوانی بەرنامەی توانەسازی سرف نەکردووە. لە ساڵی 2015 تەخەڕوجمان کردووە، شایستە داراییەکانمان بۆ سرف نەکراوە، لەوێ تووشی زۆر گیر و گرفت بووین، زۆربیان داوای قەرزیان لە کەسوکاریان کردووە. ئێستا قەرزارەکان داوای پارەی خۆیان دەکەن، حەقی خۆشیانە، چونکە 2 ساڵە وەستاون لەسەر قەرزەکەیان. پارێکی کەمیش نییە، بەو موچەی ئێشەش کەس ناتوانێت و قەرزە بداتەوە. بۆیە داوای مافی خۆمان دەکەین، داوای وەرگرتنی پارەکەمان دەکەینەوە. هیچ کەسێکیش تا ئێستاەوە چوارەم گربوونەوەی دەیکەن، هیچ کەسێک وەڵاممان ناداتەوە. بەلایەنی کەمەوە 3 دەفتەر 4 دەفتەر لە بەڕکی خۆی سەرفی کردو، بە تایبەتی ئەوانەی لە وڵاتی بەریتانیا، ئوسترالیا و ئەمریکا تەخەڕوجیان کردووە. ساڵێکی هیچ پارەم بۆ نەگرتووە، نە پارەی خوێندن نە پارەی ژیان. خۆتان زانن تۆ لە خارج یعنی لە دەرەوەی وڵات پارە هەموو شتێکە بۆ تۆ. یعنی زۆر بە وەزێکی ناخۆش خوێنمان تەواو کردووە، هەمیشە تەلەفۆنکردنەوە ماڵەوە، مەسەڵەن پارە قەرزکردن، دواکەوتن لە کرێدانی لە پارەی کرێخان و کرێی کارەبا، زۆرجە کارەبان ببڕاوە یانی ئەمە، چونکە لە کاتی خۆیان کارەبان دەی ئەبڕێت پارەی کارەباوش نەدەی. یعنی یەک ساڵێک بەبێ هیچ پشتگیرێکە خەریکی خوێندن خوێنمان تەواو کردووە، تا ئێستاش من شارەکەمەوە نەگرێتەوە لەبەرەوەی پارەی 2 سیمەستەری زانکۆ قەرزارم لە ئەمریکا. و ساڵۆنیوە کە هاتوومەتەوە بەبێ شەهادە و بێ شەردانیشم لە هەمان شوێنی خۆم بێ هیچ سوودێ توانەکانم وەربگیرێت.